بەڵێ سڵاوتان لێبێت ئەمە ئۆتۆمبیلی دووەمە کە ئەو درۆنە ویسپێتی بیک بە ئامانچ بەڵام دیارەوە خوتان لە دیمەنەکاندای بینن ئەم ئۆتۆمبیلە کراوە بە ئامانچ بەڵام زیانی گیانی نەبووە وەک ئاماژەمان پێکرد درۆنەکە بەم شێوەیە بووە لەسەر ڕێگای هەڵەبجەسەی سایەق ویسپێتی دوو ئۆتۆمبیل بکا بە ئامانچ وەک ئاماژەمان پێکرد ئۆتۆمبیلی یەکەم کراوە بە ئامانچ و لە ئەنجامدا دوو کەس زیانان لەدەستدا و کەسێکیش بە سەختی بریندار بووە ئەمە ئۆتۆمبیلی دووەمە ئەم ئۆتۆمبیلی دووەمە وەک خۆتان لە دیمەنەکایدان بینێن کراوە بە ئامانج و ئەوەی کە هەیە جامەکانی شکاوە بەڵام تاوکو ئێستا ینی هیچ شتێک نەبوو.